ئەو کەسە هەڵهاتووە بە دەمانچە هێریش هەڕەشەی لێکردووە، هێریشی کردۆتە سەر شۆفێرەکەی ئێمە و میکسەرەکەی لێ وەرگرتووە و ڕفاندوویەتی. پاشنیوەڕۆی ئەمڕۆ میکسەرێکی گواستنەوەی کۆنکرێت لە بەردەم تونێلی پێشڕەو وەرگەڕا، بەڵام ئەم بابەتە شتی تری بەدوایەوە بوو کە وەک باس دەکرێ کە ئەم میکسەرە لەلایەن کەسێکی داواکراوەوە فڕێندراوە. من هاتوومەتە ئەو کۆمپانیایەی کە خاوەنی میکسەرەکەیە، زانیاری زیاتر لە خۆیان وەردەگرم. دلێر عەبدوڵا بەڕێوبەری کۆمپانیای کۆنکرێتی یەمەگە فەرمووی تێر کاک دلێر سڵاو لێ بێ ئەم ڕووداوە چی بوو چۆن ڕووییا؟ سڵاو لە ئێوەش بەخێر بێن ئێمە لە دوانیوەڕۆی ئەمڕۆ لە کاتژمێر یەک پەیوەندیمان پێوە کرا کە کەسێک کەسێکی هەڵاتوو لە یاسا لە دەست هێزەکانی پۆلیس میکسەرێکی ئێمەی ڕفاندووە و تووشی ڕووداوێکی هاتوچۆ بووین. بەڵێ. ئەمە لە کوێ ڕووییا ئەم بابەتە؟ میکسەرەکەی ئێمە لە کاتی ئیشا بووە، ئەو کەسە هەڵهاتووە بە دەمانچە هێریش هەڕەشەی لێکردووە، هێریشی کردۆتە سەر شۆفێرەکەی ئێمە و میکسەرەکەی لێ وەرگرتووە و ڕفاندوویەتی. ئەمە وەکۆ کە ویستوێتی میکسەرەکە بەری یاخود ویستوێتی هەڵبێت لە سیاسە؟ ئاما ئەوەی کە بیستبێتمان لە برایانی پۆلیس کە بەدواداچوونمان کرد و دوای ڕووداوەکە ئامانجی ئەوە نەبوو کە میکسەرەکە بەرێ، ئامانجی ئەوە بوو کە لە دەست ئەو هێزە ڕابکات هێزەکانی پۆلیس کە بەدوایەوە بوون. زیانی زۆر بووە ئەو ئۆتۆمبێلەوە کە وەرگەڕاوە؟ بەڵێ زیانێکی زۆری بەرکەوتووە و مەزەندە ئەکرێت بە زیاتر لە 6 هەزار دۆلار. لە ئێستادا ئێوە داواتان هەیە لەسەر ئەو کەسە؟ بەڵێ ئێمە لایەنی سکاڵاکارین لە بنکەی پۆلیس سکاڵای خۆمان تۆمار کردووە، شۆفێرەکەش بە هەمان شێوە سکاڵای خۆی لەو کەسە تۆمار کردووە کە ئەو کاری ئەنجام داوە. ئەزێتی شۆفێرەکەی یاوە؟ نا ئەزیەتی نەداوە بەڵام هەڕەشەی لێ کردووە و لە ڕووی دەروونیەوە تۆزێ ئەتوانم بڵێم حاڵەتی تێکچووە هەر ئەوەیە هیچی تر. شۆفێرەکەی لەگەڵا بووە کاتێک کە وەرگەڕاوە یاخود بەجێی هێشتووە؟ نا نا شۆفێرەکەی دابەزاندوو خۆی میکسەرەکەی بردووە. زوو میکسەرەکە لابرا لەوێ وابزانم. بەڵێ بەڵێ لەلایەن تیمەکانەوە دەستخۆشیان لێکەین، تیمەکانی بەرگری شارستانی و هێزەکانی پۆلیس، ئێمە خۆشمان لێرە تیمێکمان ناردووە و شوێنەکەمان دەست بەجێ پاککردووەتەوە. ئەوەی کە هەبووە خێرایەکی زۆر بووە کاتێک هاتووەتە خوارەوە؟ وەکو باسیەکەن بەڵێ بە خێرایەکی زۆر ویستویەتی زیاتر لە دەست هێزەکانی پۆلیس هەڵبێت، لەو پێچەی بەردەم تونێلی پێشڕەو کۆنترۆڵی لەدەستداوە و وەرگەڕاوە میکسەرەکە. ئەم میکسەرە لە سەر شەقام بووە یاخود ئەوە لە پرۆژەیەکا ئیشی کردووە؟ لە پرۆژەیەکا ئیشی کردووە لە دوای ئیش سروشتی کارکردنی ئێمە وایە لە پاش ئیش ئێمە میکسەرەکان ئەشۆین شۆفێرەکان ئەیشۆن بۆی کە بە پاک و تەمیزی بمێنێتەوە و کۆنکرێتەکەی تیا وشک نەبێتەوە ئەلەو کاتە ئەو دەرفەتەی قۆستەتەوە کە ساڵ هاتووە ئەو کاری ئەنجام داوە میکسەرەکەی ڕفاندووە. زۆر سپاس بۆ دلێر عەبدوڵا بەڕێوەبەری کۆمپانیای هێمن. بەڵێ ئەوەی کە گوێبیستی بوون ئەمە ئەو ڕووداوەیە کە پاشنیوەڕۆی ئەمڕۆ ڕوویدا لە بەردەم تونێلی پێشڕەو بەهۆی ئەوەی کە کەسێک کە داواکراو بووە میکسەریی کۆنکرێتی فڕانووە بۆیە بەهۆی خێرا لێخوڕینەوە لە بەردەمی تونێلی پێشڕەودا بەلای شۆفێردا وەرگەڕاوە و ڕۆنێکی زۆر لەو شەقامەکە بڵاو بووبووە. ئێمە چووینە شوێنی ڕووداوەکە بەڵام میکسەرەکە هەڵگیرابووە بۆیە هاتووینەتە کۆمپانیاکە تاوەکو ئەوەی کە باسیان کرد کەم کەسە داواکراو بووە بۆیە ویستوێتی هەڵبێت بەو میکسەری کە بەو شۆفێرە بووە.